ڕۆژی سێشەممە ڕێکەوتی هەشتی ڕێبەندانی 1392 هەتاوی باراک ئۆباما سەرۆک کۆماری ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا لە ئوتاری ساڵانەی خۆیدا باسی دوو تەوەری دەرەکی و ناوخۆیی و بە تایبەت بەرنامەی ناوکی ئێران و دۆخی سووریە کرد. لەو بارەوە ڕۆژنامەنووس ڕەحیمی ڕەشیدی زانیاری زیاتری لەلایە کاک. ڕەحیم، سڵاو لێبێ و کاتت باش. سلاوتان لێبێ بەڕێز دادش لەرەو کاتتان باش وەربژین. کاک ڕەحیم، باراک ئۆباما لە وتاری ساڵانەیدا لە پەیوەندی بە ئێران و ناوچەکە باسی لەچی کرد؟ لە ڕاستیدا بە سەبارەت بە ناوچەکە لە وتاری ساڵانەی خۆیدا سەرۆک ئۆباما گرنگێکی تایبەتی بە مەسەلەی سووریە و ئێراندا بوو، ئەوەی کە ڕووبەدەرەوە زۆرتر قسەی لێکرا. لە سەرەتادا باسی لە ئابووری ئەمریکا کرد و بوژانەوەی ئابووری ئەمریکا و لەو پەیوەندیدا قسە و باسێکی کرد. گرنگترین خاڵ لە باسە نێوخۆییەکەیدا سەبارەت بە ئابووری ئەمریکا ئەوە بوو بەرز دەروێشی کە مەسەلەی ژنان بوو، کە بە وتی شەرمەزاریە کە ئێمە لە ساڵی 2014دا ئێستاش موچەی ژنان و پیاوان لە وڵاتێکی وەکو ئەمریکادا بەرابەر نییە. ئەوە بە خاڵێکی زۆر گرنگ بوو، وتی بەرابەری ژن و پیا و ئازادی ژن لە ڕاستیدا ئازادی و پێشکەوتنی کۆمەڵگای ئەمریکایە. سەبارەت بە دەریشەوە باز بوو لە ئەفغانستان، لە سووریە، لە ئێران و زۆر شوێنی دیکە. بەڵام سەبارەت بە ئێران ئەگەر بە چڕی قسەی لەسەر بکەین، ئەوە بوو کە ڕایگەیاند کە ئەمریکا و هاوپەیمانەکانیان سوورن لەسەر ئەوەی کە تاران نابێت دەستی بە چەکی ناوەکی ڕابگات. بە پێچەوانەی ئەو تەبلیغاتی کە تا ئێستا لە تارانەوە بیستراوە، ئۆباما وتی ئێمە بە دیپلۆماسی و بە زەخت و زۆر بە گوشارهێنان بۆ کاربەدەستانی کۆماری ئیسلامی ئەو وڵاتەمان ناچار کردووە کە پاشەکشە بکە و بەرنامە ناوەکیەکەی خۆی ڕابگرێ. بە گوێرەی قسەکانی سەرۆک ئۆباما لە ماوەی دە ساڵی ڕابردوودا پاشەکشەی ئاوا نەکراوە بە کۆماری ئیسلامی ئێران، بەڵام ئەوەشی دووپات کردەوە. ئەگەر کۆنگرێس، ئەگەر ئەنجومەنی نوێنەرانی وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا بێت و گەماروی ئابووری نوێ بەسەر ئێراندا بسەپێنێ، ئەوە ئۆباما وتۆی دەکات. دیارە زۆر ئەم لایەنەی ڕوون نەکردە، وتی ئەو هەنگاوم لە پێناو پاراستنی ئاسایشی نەتەوەیی ئەمریکادایە و هەروە پێداگری کرد کە دەبێت دەرفەت بۆ دیپلۆماسی بێڵینەوە بە تایبەتی بۆ دانوساندنی ناوەکی لەگەڵ ئێران. ئەوەشی نەشاردەوە کە ئێرانیەکان بە پشتیوانی لە تروریزم دەکەن، بە تایبەتی پشتیوانی لە حیزب اللهی لوبنان دەکەن، ئاژاوە دەنێنەوە لە نێوچەکەدا، و ئەو پشتیوانی ئەوان لە تروریزم مەترسیەکی گەورەی بۆ دەڤەرەکە، بۆ نێوچە و بۆ هاوپەیمانەکانی ئەمریکاش دروست کردووە. جەوهەری ترین خاڵ لەوێدا ئەوە بوو کە پێداگری دەکردەوە لەسەر ئەوەی کە دەبێت ئێرانیەکان بەڕوونی بە دنیای بسەلمێنن کە بەرنامەی ناوەکی خۆیان بە تەواوەتی ڕاگرتووە، دەنا هەموو ئەگەرەکان بە هێرشی چەکداریشەوە بۆ سەر ئێران لەسەر مێز دەبن. ئەوە ناوەڕۆکی قسەکانی ئەو بوو. لە پەیوەندی لەگەڵ سووریەشدا بەکەم خۆشە ئاماژەی پێ بکەم، ئەوە بوو کە وتی ئێمە چەکە کیمیاویەکانی سووریەمان کە لە نێو بردویا بڕیاری لە نێو بردنمانداوە لە ڕێگای دیپلۆماسی بووە، هاوکات بە هەڕەشەکردنی چەکداری، هێرشی چەکداری و وەشاندنی گورزی سەربازی لە ڕژیمی ئەسەد. ڕژیمی ئەسەد ناچار بووە کە ئەو چەکە کیمیاویانەی خۆی لە نێو بەرێ بۆی مەترسیەوە هەیە کە لەو ئاڵۆزیانە و یا لاوازی دەوڵەتی ئەسەدداوە بکەونە دەست تاقم و گروپە تروریستیەکان و بە شێوەی یا بە سیاسەتی شەرم چۆرم ناوێرم بەکاری بێنن. وتی پشتیوانی لەو لایەنەش دەکات هێزە بەرهەڵەستکارەکانی سووریەدا دەوڵەتی ئەمریکا کە لە ترۆرەوە نەگلاون و گرێدراوی ترۆر نین و تروریزم ڕاد دەکەنەوە. ڕۆژنامەنووس ڕەحیمی ڕەشیدی لە وڵاتی ئەمریکاوە، سپاس بۆ بەشداری جنابتان. سپاس بۆ ئێوەش و هەر بژین و سەرکەوتوو.